بەرزان دەچینە کرکوک و بە بڕیارە هێزەکانی پێشمەرگە لە ئۆپەراسیۆنە هاوبەشەکاندا بەشداریان پێدەکرێت. دوای نزانیارەکان لەسەر ئەم پرسە سۆران عەبدولکەریم لە کرکوکەوە دەماندێتە. سۆران، سڵاوت لە بێت و نوێترین زانیارەکان لەسەر ئەم پرسە چین؟ شنیم کاتی تو بینرانی عزیزی که نیم باش دیاره لچن روژی را بردو به بریاری دکتر عادل عبدالمهدی سرگوزیران عراق پێشمەرگە لە هێزە هاوبەشەکان یاخود لە ئۆپەراسیۆنە هاوبەشەکان بەشداری پێدەکرێ. گرنگی یاخود بەشداری پێکردنی پێشمەرگە لە سنووری ناوچە دابڕێنراوەکان پرسیارێکی شەقامی کوردیە لە پارێزگای کەرکووک. من ئێستا ئەو بابەتە لەگەڵ بەڕێز ئازاد جەباری سەرۆکی لیژنەی ئەمنی ئەنجومەنی پارێزگای کەرکووک تاوتێ دەکەم. مامۆستا، ئەگەر بفەرموویتە ئێرە، ئەو بڕیارە کەی دەچێتە بواری جێبەجێکردنەوە و سروشتی بڕیارەکە چۆنە؟ ئایا پێشمەرگە بە فعلی و بە کرداری لە ناوچە دابڕێنراوەکان دەست بەکار دەبێ هاوشان لەگەڵ هێزەکانی تری عێراق؟ بەڕاستی ئەوە نییە کەوا پێشمەرگە هیچ بڕیارێک لەو بارەوە نییە بگەڕێتەوە. تەنها ژووری عملیات وەکو زەروریەتی خۆیان مەوزوعەکانەوەیە کە نەشاتی داعش لە سنوورەکانە زیادی کردووە لەو سنوورانەوە و گروپی چەکداری ئەبینرێ بە ڕۆژ بە شەو. دیارە زۆر پێویستیانە کەوا پێشمەرگە لە ژووری عملیاتەکانی هاوبەش بەش دیار بێ. ئەوەی ئێمە لێ بزانین تەنها ئەمەیەکەوە پێشمەرگە بەشدارە بێ لە ژووری عملیات لەو شوێنانەی کەوا کورد و ینی کیمەناتق متەنازەعەلەیە کێشە لە سەرەکانە لە کەرکووک و لە مۆسڵ و لە دیالە و ئەم سنورانە کە سنووری هاوبەشی هەرێمە لەگەڵ ناوەندا لە ژووری عملیات نوێنەری پێشمەرگە پێشمەرگە خۆی بەشدارە بێت. ئیتر تا بەچی شێوەیەکە بێ ڕەنگەمە قۆناغێ بێ بەرەو ئەوەی کەوا شتەکان لەبەرەوەی من زووتریش وتمە حکوومەتی ناوەند خۆی پێویستی بە پێشمەرگە بێ و تەمەنایشەکەین وەکو جاران کوڕی خەڵک نەکوژێ لە پێناو ئەم شارانە و کەچی وەختێکیش بیانەوێ دەرمانکەن بە دەرمان بنێن. تەمەناکەم لە شوێنی خۆیان نبن و پێشمەرگە نەترێتە کوش لە شوێنێکە کە قابلەوە نەبێهین ئێمە نەبێ و کوڕەکان بدەینە کوشت و دواییش بە دەر بنێن. ئێمە با خۆیان داوا بکەن، ئێمە مستعجل نەبین، خۆیان داوا هێزی پێشمەرگە بکەن، خۆیان بڵێن با ئاسایش بێتەوە. زۆر پێویستمانە و هەنگاو و ئاراستەکان وا ئابینین ئەوان زۆر پێویستیان لەبێ لە دەڕۆژی ئایندا، لە پازە ڕۆژی ئایندا شت زۆر ڕووەدا و ئەوان پێویستیان بە هێزی پێشمەرگا بێ و ئاسایشە بێ و خۆشیان داوایەکەن. و ئومێ دەکەم ئێمە بەڕاستی زۆر جا ئیمام عەلی ئەڵێن لە مێن لە غومەر و فی جەحری مەڕەتەین لە کونیەکە دو جامار پێوەی نادە چەند جار بە ئێمەی داوە ئێمە مستەجەنە کوڕەکان ما بنێرین بۆ بەرەکانی جەنگ بە شەرتێ بەهین ئێمەش نەزانرێ. مەسەمە بەست لە وجودی یاخود بوونی پێشمەرگە لە نێو ئەو ئۆپەراسیۆنە هاوبەشەمە، ینی بەو مانایە دێ کە پێشمەرگە نوێنەری ئەبێت لە کەرکوو بە فعلی لە نێو ئەو ژوورە ئۆپەراسیۆنێکی ئێستا حالین لە کەرکوو کە تەنها پێشمەرگەی تێدا نیە؟ ئەو ژوورانە هەیە بەڵام پێشمەرگەی تێدا نییە. من سەرۆکی لیژنەی ئەمنیم بەشداری کۆبنەوەکان پێ ناکەن، نایەلن لە بەغا و کتاب ڕسمی بۆ من دێ و تەعاملم لەگەڵاکەن لێرە ڕێگا نادەن. سیاسەتێکی شۆڤینیانە لێرایە. پێشمەرگە ئەمر واقع بوو، خۆیان نیستا پێویستیان بە هێزی پێشمەرگەیە. ڕەنگە مەشغەڵەتی خۆیان بە شوێنی ترەوە وا بکە پێشمەرگەش بێتەوە، بەڵام لە ئیستایسا نییە. بەڵام وەکو ژووری عملیاتی هاوبەش، ژووری عملیاتی هاوبەش پێشمەرگەی تیابێ نوێنەری پێشمەرگەش دەوابێ. ئەمەسە چەندێ وەکو لیژنەی ئەمنی چەند ئاگاداری گفتوگۆکانی نێوان وەزارەتی پێشمەرگەی هەرێمی کوردستان و وەزارەتی بەرگری عراق سەبارەت بە گەڕانەوەی پێشمەرگە بۆم ناوچانە؟ بەڵێ، من ئاگادارم و ئەوەی بەڕێز کارگێڕی وەزاری دیفاع باسی بۆمان کردووە کە لە زۆر خاڵە بەشدارن، هەتا لە نقطەی سەیتەرەکانشە بەشدارە بن پێشمەرگە لە شوێنەکان تریشە و هەردوو لاو هێزەکانی هاوپەیمانیش بە ئاگایان لێت و ئەوانش ئاگایان لە وەزعی. بەڵام ڕێگریە کرێ لە شوێنی لە خەڵکە شۆڤینیە کۆنەکانی باسیەکان ڕێگریە کەن لەو شتانە کە وەزعەکان هێور بێتەوە کوجارانی لێبێ تا ئیسەر ڕێگا نادەن. ئینا ئەوەی کاک جەبار وتی، جەباریاوە وتی کە دەستەی کارگێڕی ئینە کە لە زۆکەوە بۆ دوو مانگ زیاترەکەوە
توقيع لسروانه كرا وكواهزي پیشمرگا وكو جاران بگرتو لنقطکان سيطرکان سيهاو بشبه وكو ملشتگا بلام كتيت امري واقع ريگري ليكريو نايلن او جيب جيب كري بطائبت اماني ايرا براسي دجي اوانا وره كشمان بو دروس اکن بو گرانوی هزي پیشمرگا بويا استاكا تنها لا جوري عمليات بجدا ربنو برياري در شوا سپاس بابا ریمان مسا از اجباری سروکی لجنی امنی انجمنی پارسگای کرکوک دیارشنه بونی هزکانی پیشمرگه لکرکوک لاین هز عراق کانو چندین جار یا خود لاین جوری اپراسیون هاوبشی کرکوک و زور جار امرجی پکرا و که هندین ناو چه لپارسگای کرکوک لسردمی د صلاتی داعش ده پیشمرگه شارزایی باشتری هبو لو ناو چانه بو برگیری کردن لو سنوره بو یا استا اوان پی اچ گفتگو کانین بغاتا امانج ولا اینده دا وک سروکی لجنی امنی اما جی بکرد بشکل هزا کانی پیش مرگل لکرکو جیگی بکرین اما دمینه تو سرکات بله سوران عبدالکریم سپاس با زانیاری کانرس